زۆر سوپاس. بە ناوی خوای گەورە و میهرەبان. بەڕێزان کاک دکتۆر بەرهەم سەرۆکی کۆماری عێراق، کاک نێچیرڤان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان، دکتۆرە ڕێواس سەرۆکی پەرلەمان، سەید عەمار حەکیم سەرۆکی ڕەوتی حیکمە، دیپلۆماتکارەکان، بەڕێزان ئامادەبووانی هێژا، زۆر زۆر بەخێر بێن. زۆر خوشحاڵم کە جارێکی تر دوای پەتای کۆرۆنا ئەمە یەکەم جارە کە جارێکی تر کۆ دەبینەوە لێرە لە کۆربەندی ئاشتی و ئاسایشی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە زانکۆی ئەمریکی کوردستان لە دهۆک. خوشحاڵم کە توانیتان کات تەرخان بکەن و بێن لێرە لەگەڵ ئێمە بەشدار بن. بێگومان ناوچەکە بە شێوەیەکی گشتی و وڵاتی ئێمەش بە شێوەیەکی تایبەت لە قۆناغێکی هەستیار و گرنگدا تێدەپەڕێت و ئێمە پێویستە لەم کۆربەندە بە ئاڵوگۆڕکردنی بیروبوچوونەکان و پێشکەشکردنی ئەو وتارانە جەخت لەسەر ئەو خاڵە گرنگانە بکەین کە کاریگەرییان لەسەر دەڤەرەکەمان بە شێوەیەکی گشتی هەیە. هەروەک دەزانین جگە لە کەش و هەوای سیاسی، کەش و هەوای سروشتیش گۆڕانکاری بەسەردا هاتووە کە لە زۆر ڕوویەوە دەتوانێت کاریگەری لەسەر پەیوەندی نێوان وڵاتان لە ناوچەکە و وڵاتانی نێودەوڵەتیشدا هەبێت. هیوادارم ئەم بابەتەش بابەتێک بێت بۆ باسکردن، هەروەک خۆمان چەندین جارە هەستی پێ دەکەین. کێشەی ئاو بۆ نمونە یەکێکە لەو کێشانەی کە دەتوانێت کاریگەری لەسەر پەیوەندی نێوان وڵاتاندا هەبێت. جگە لەوە ئێمە ئێستا بە قۆناغی دوای هەڵبژاردنی پەرلەمانی عێراقدا تێپەڕین و هیوادارین بتوانین کە لەم قۆناغەش بە سەرکەوتووی دەرباز بین و عێراق بۆ کەناری ئاشتی ببەین و ئەمە پێویستە بەیەکەوە کاری بۆ بکەین. هەروەها دەبینین کە گۆڕانکاری لە سەر ئاستی ناوچەکەشدا هەن لە دروستبوونی هاوپەیمانیەتی و دەستپێکردنی گفتوگۆی نێوان وڵاتان، هەروەک دەبینین کە ئەمەش دیاردەیەکە کە ئێمە پشتیوانی لە هەموو جۆرە گفتوگۆیەکی ئاشتیانە دەکەین بۆ گەیشتن بە چارەسەرێکی گونجاو لە ناوچەکەماندا. هیوادارم ئەم کۆربەندە یارمەتیدەر بێت بۆ ئەوەی بیروبوچوونەکانتان پاڵپشت و هاوکار بن بۆ بەرچاوڕوونی زیاتری هەموومان کە یارمەتی ئەو بڕیارانە بدەین لە خزمەتی وڵاتەکەمان و ناوچەکەدا بن. دهۆک شارێکی خۆشە، شاری ئاشتی و پێکەوە ژیانی ئایین و نەتەوە جیاوازەکانە، ئەگەر کاتتان هەبوو پێم خۆشە سەرێک لە شارەکە بدەن و تۆزێ ئەم شارەش ببینن. من جارێکی تر بەخێرهاتنێکی گەرمی هەموو لایەکتان دەکەم، تەمەنای سەرکەوتنتان بۆ دەکەم و هیوادارم ئەنجامی گفتوگۆ و ئاڵوگۆڕکردنی بیروبوچانەکانتان لە بۆ لەم کۆربەندەی ئاشتی و ئاسایشی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە هەند وەربگیرێن و بخرێنە ئەو بەرنامە کارەی کە پێویستە لە داهاتوودا هەموومان کاری لەسەر بکەین. زۆر سوپاستان دەکەم، جارێکی تر زۆر زۆر بەخێر بێن.